سڵاو جەماعەت چۆنن؟ چاوتان ماز دەکەم، هیوان باشیە مولایەکان چاوی یەکێکەتان ماز دەکەم. زۆر سوپاس لە بۆ ئەو نامە جوانانە، لە بۆ ئەو ئیدیتانە، ئەو ئیدیتۆرانە شتی زۆر جوانیان کردیە. چاوتان ماز دەکەم، زۆر سوپاس لە بۆ هەمولایەکی ڕێسڵاومێلەوە گەورە گوچکەتان. زۆر سوپاسی برادەکانشم دەکەن کە بەجددی زۆر ماندی بوون و چاویان ماز دەکەم. بەڕاستی لە خۆشی و لە ناخۆشی لەگەرم بووینە و ئەمنیش هەمان شێوە بە خۆشی و ناخۆشی لەگەریان دەبووم. چاویان ماز دەکەم، گەلە مەمنون لێرەوە چاویان ماز دەکەم. و هەندێک ڕخنەشم دیت نازانم لە ئەوە لە تیکتۆکی دیار بوو، ئەمە تا ئەوە ئاسانی دەخۆینەوە، بەس نازانم ئاسانەکە گەرم بوو، بەس ئەمەش بوو زماهینا بۆ ئاسانەکەمان داشتن ئەوێ دەمان خوارد. خەڵکێکی زۆر نەفز نزم هەستایە دەرێتن وەڵا ئەوانە مەشروبی دەخۆنەوە. یعنی زۆر سەیرە کە وەلیاتە نەتانی هیچ بکەیت لە بەچە لە بە خەڵکی. ئەمن زۆر زار کەژۆم گوتەوە قەت تعلیق و معلیقی لە کەس نادەم و قەت تانی لە کەس ناگرم و قەت غەڵەتی لە کەس ناگرم، چوشی بەخۆم کەسەکەم غەڵەتی ناکەم. پێویستیش ناکە یەکەشکە بێتن تەسوورەش بڵاو کاتەوە لە بۆ ئەکتیڤی خۆی برێوەڵا ئەوانە دانیشتنە دەخۆنەوە. وەڵڵای ئاسان بۆ دایان نایە. ئاسانەکان بیدایەتە هەموو لە سەمێزیاندانە هەموو گەرم ببوو، ئەو دوای بەفریایینە یەکە گڵاسشی گوتی ئەوی عەزی لێ بە ساردی بخواتەوە بزوی باختەناوی لە خۆی بخواتەوە. ئەمنیش وەڵڵای قورگمی شک بوو، ئاویش نەمابوو، گوتم بە ئاسانەکەم گەرم بوشکاند ماشتە ناو گڵاسەکەی و هەر ناو گڵاسی ئاوێش بوو بەخوات. ئەی خواردمەوە، گوتمە بزانین چی لێ دێتم، بزانین چیەوە سارداییەک کەوتە ناو مەعیدەمایە کاکە چ بکەین. باش کێشە نییە، دەزانی چیە بەخۆی شتەکەی لە گۆڕی. سەتی خەڵکی قەت ئەتوی خۆش ناوێ، ئەوی بکە قاعیدا، یعنی ئەگەر ئەتوو کابرایەکی نا بەناو بانک بی نە بەناو بانک نەبی، ناتانی بچێ ناو مێشی هەموو کەسەکی، ناتانی خۆت خۆشەویستکە لە هەموو کەسەکی، یعنی ناتانێت و کابرایەکی هەیە یعنی ئەوەندە خۆشەویست بی بەس هەڕشی لێتە. ئەمە ڕێز سڵاومان لە بۆ هەمولایەکی چاویەکەیەکەتان ماز دەکەین و ئەمە ناتانم ڕخم لە قەس ببیتەوە. هەر یەکەش بینم بەخوای نەشم ناسی سەلام لێ کردیە، گوتم بە لە دڵی خۆت ژێر نەگری بریان و کوڕە زۆر پۆزاویە و ڕەنگەورەیە. قەت شتیوان ناکەم و قەتیش لە بەرنامەمدانیە ڕحم لەسە کەس گەورەکەم و پۆزەسە کەس لێدەم. وەلعاسری زۆر سوپاس لە بۆ نامەکانتان، چاوتان ماز دەکەم و ڕێسڵاومێ لە بۆم لایەکی. یک داواکارمانی کلمه قبول کن بس مثلا چون کارشری گویانی چون تفکیک کابیانی او میانه همون کارشری کابیانی گویانی که پیشش کارشری بفرمو گویانی که خود پیشش نخیر قبول مانیه. ابو تا شیروی بگیر میله. كفو قطع جماعة إسلام في ملاقاتي اللي هم لا كان خربنا سباسة لكم أبنا فرقي ملاقاتي اللي خربنا أخبار زنا لو خربنا وصلوا يلا ولا يلا ميران خربنا وريرة يلا علي يلا حمو خوراني وريرة راوس شيرو علي قوران سريع يلا شيرو ئێستا زۆر خۆش دەڕواتن جەماعەتی مەلاقاتی لەبارەی سافەکەکان گۆرانەوە بزان کێ یەکەم دەبین دێنەوە کردان پرسیارەکان بەناڕاستەی مامۆستا هاواری خۆشەویستەکەی لەسەر دە چەندی کردی لەسەر دەی من هەشتی پێ دەدەم پیرۆزی بیکەن هەمەجیان وەڵامیش هەفت بۆ پازدە چێتی مامۆستا فلامینگۆ مامۆستاش بۆ پازدە بەس دەڕێتوی باش نەبوو لە یەقاعی دەرچوی بەشتی زۆر چەندی پێت دەی؟ 21 مامۆستا فلامینگۆ لە بدایەتی ئاوەتی کرد 6 21 27 بەهەمووی هەمە خۆرانی 27 بەدەستنیان لەسەر و زیاتر دەستان خۆش
قراني بيجي دوما على الرش باب فرمي ولا حفت والله يا منو يبيد دم دستي خوش بي والله هم اشتكاني باش بس صوتي كان عم يخش تروح شازده احساس زياده هاش ما شازده اول شيء حفظ سيبيك سوياك لحم سيمان كاغورا نوماني وافرمي كاغورا نوماني تسوي كتشتم ميزي ما مصطفى صوتي بني بابا شيماء يبري شيماء كاكا غوران اگر غوراني نلي قوريا تشيلس شيء ما يدري دوباره هذا اقدر كاغورا دله هر غوراي نازان ديار او دورا دستان خوش هنرمندي سيمان ميرا ما بريك بريك هرمامي ما بس ده كل خلاص زايد سندي في ده فهم والله ميرا تون تاونا بو بيت الله يبرم گردن مازك تورنت زور خراب بو امون دويده دمي المعصر زور خلاوي السيل سؤال ده خالي بده الزنا فريد اللي بقول هنرمندي دم سؤال شيرو يوا قاسم ما بفرمي خوشي لك على الشيرو خوشي ذكي قلب الصعبي ما مستعد جيب تبدا والله بيجي نو امن دي بيد دم او نرمند شي زور عزيز خوش ويستا لهم برادران خوش تروتي دم دستان خوش بي سيحة اسم مصر يخوف معي لفاشا بديكم ما شبابا خوش ويستا قراني اخيري يعني كيف اخير كاكسر بس خوش كاكسر كيوس قلب الصاحب يا ربي اسمه مساعد تجزنا كذا مديرنا مساعد دوين والله واجبه اصبر الله لا هشت امن سادي بدمي بدي لي مالا بيش شوي دس بيبي يلا شاشي بدمي من هاش بس هاش قرار شي زور زور خوش بو سر عراقي نازدار عف كاكسر بنت بيستشش كاسة تودا سعد بيستشش بجي تدري بتروح رشان اللي في القربان ده بالك هاكر هشت امن نويده دمي زور زواني بو زور باشي ومش نادر aman değil dedim. جايب بيت شنو بدي ولا قابل اما هم هنرمندي نزاركم بدي بها قراني بيشتك بي هم ما ديكمل بجي كاكسر شيء سروف ما ديكم بجا تعال بجي